ماوەی ڕابردوودا ئەو سراعی لە بینی کوتلە سێخۆڵیەکەی سەدر و هەلبوسی و بارزانی لەگەڵ کوتلەی شیعیەکاندا بە بنبەست گەیاندبوو هەر ئەم پۆستە بوو لەم خولەدا لە خولی ڕابردوودا دوو خولی لەسەر یەکە پارتی دیموکراتی کوردستان و خودی مەسعود بارزانی چاویان لەسەرەوە یەکە پۆستی سەرۆکی کۆمار وەرگرن و ئامانجیشیان لەوە ئەوەیە کە بێزگە لەوەی مناوەرێکی هەم حیزبی هەم عائینی گەورەی پێدەکرێت ئەم پۆستە چاویشیان لەوەیە کە یەشێتی بەتەواوەتی لە چوارچێوەی پرۆسی سیاسی عێراق بە تایبەتی لە بەغدا هەڵکەنن هەر بۆیش لە خولی ڕابردوودا ململانێکی سەختیان کردەوە بوو کە بە هەڵبژاردن دۆڕان لەم خولەشدا لە سەرەتاوە تا دوێنێ و پێرێ داوای ئەویان کردووە کە ئەم پۆستە ئەبێ بۆ ئەوان بێ و بەڕادەیەک پارتی جددی بوو لەوەی کە ئەم پۆستە ئەبێ بۆ پارتی بێ ئەوە بوو کە و شارزێباری کە هەم خاڵی بارزانیە هەمی ژێشێکە لە هاوڕێکانی سەردەمی مناڵی و ئەوانەی کاندیدیان کردووە بازەکەشی زۆر بە قورسیدا یعنی دوای ئەوەی کە محکەمە ئیتیحادی با بڵێن فایلەکە یاخو مەلەفەکەی ڕەتکردەوە بۆ کاندید بوون و هەمومانەزانین وە لێدوانەکانمان لەبەرچاوە کە تەنانەت بەرپرسانی یەشێتی دەیانگوت هەتا ئێستا پارتی تاکە یەک جار نەیوتوە ئێمە بە مڕەشەحێکی تر قایرین ئەوان داوای پۆستەکە ئەکەن تا ئاخر محاولە ینی خەڵکی شزانێ کە ململانەکان چۆن تون بوونەوە چۆن سەدر چۆ دەرەوەی عەملی سیاسی ئیتاری شیعەکان قەناعەتیشیان لا دروست بوو کە هەوڵێکی بە ئامانج یاخود هەوڵێکی پلان بۆ داڕێژراو هەیە کە ئەیانەوێ هەڵبژاردنی پرۆسەی سەرۆکی کۆمار دوا بخەن سەردانێکی بارزانیان کرد لە دووسێ ڕۆژی ڕابردوودا و بارزانی لەو کۆبوونەوەیشدا ڕایگەیاندبوو کە ئەوان پۆستەکەیان دەوێت وە ڕێبەر ئەحمەد ئاشەکشە پێناکەن ئەوە بوو دوای ئەوەی کە وفدەکە گەڕایەوە بەغا بەرپرسانی پارتی دیسان لێدوانیاندا کە ئەوان کوتلەی یەکەمن و ئەبێ سەرۆکی کۆمار ئەوان هەڵیبژێرن ئەوان هەڵیبژێرن چۆن سوننە وەکو لانە براوەکان و زۆرینە سەرۆکی پەرلەمانیان بردووەوە شیعە سەرۆکی ئەنجومەنی وەزیرانە بن کوتلەی گەورە بێ ئەوان بیبن شیعەکان بە ڕوونی پێیان وتبوو کە ئێمە ڕۆژی پێنجشەمە هەڵبژاردنەکە دوانەخەین ئەمە یەک دوو وعدی خۆشمان بەرامبەر بە یەشێتی ئەبینە سەر چونکە خۆتان نزانن لە معادلەیە ئێرانیش لەسەر خەتە بۆیە باشترین شتەوەیە کە سەرکەوتنیشی نسبی بۆ هەردوو لابێن نەپێشەوەی ژوێ بە مڕەشەحی تەسویە من لە مانگی دووی ئەم ساڵ لە کەناڵی ئەڕابیع ئەوتم لە دوای وشار زێباریەوە لە دوای وشار زێباریەوە پارتی ڕێبەر ئەحمەدی بۆ جۆرێک لە تەفاوز کاندید کردەوە بۆ ڕێککەوتن لەسەر مڕەشەحی سێیەم کە پارتی زانی بە تایبەتی مەسعود بارزانی زانی کە ئەم پرۆسەیە ئەڕوا و ڕۆژی پێنجشەمە هەڵبژاردنەکرێ و لەم هەڵبژاردنەش ئەگەر ڕێبەر ئەحمەد کاندید بێ نایباتەوە چونکە شیعەکان دەنگەدەن بە کاندیدی یەشێتی ناچار بوو پەرداخە ژەهرە بخواتەوە کە بە لتیف ڕەشید کە هاوسەری شاناز ئیبراهیم ئەحمەدە و هاناز ئیبراهیم ئەحمەد کچی ئیبراهیم ئەحمەدە و ئیبراهیم ئەحمەد جەکە لە موحسینی مەدرەسەی جەلالیەت یعنی واضحە ناچار بوو پەرداخە ژەهرە بخۆنەوە و بیکەن بە کاندیدی خۆیان و لەوەش زیاتر لە میدیایە وێنەیەکی گەورە یاخۆت با بڵێن هەڵایەکی وا گەورە دروست بکەن کە شکستی بە دەستنەهێنانی پۆستەکە بۆ بشارنەوە کە ڕاستە بارزانی نەیتوانی پۆستەکە وەرگێ بەڵام نەشی هێشبەر هەم ساڵح بێ دوو خولە پارتی زۆر بەجددی ئێوێ سەرۆکی کۆمار وەرگێ من وتارێکی شیکاریم لەسەرەوە نووسیوە سەرۆکی کۆمار بە پێچەوانەی وەزارەتەکانەوە جێگیرە پۆستێکی جێگیرە یعنی کە چوار ساڵ وەریەگری ئەم چوار ساڵی ساوە بەرهەم ساڵح چوار ساڵ زیاترێ خولەکە خۆی سێ ساڵ بەزەم چوار ساڵ زیاترە سەرۆکی کۆمارەوە نیە پارتی لە وەرگرتنی وەزارەت هەزەرێری زۆر کردووە طبعاً دەستکەوتی زۆر هەبوو بەڵام زەرەریشی کردووە لە ڕووی مەعنەوی مەسەلەن ئەوەی وشار زێباری بەسەردا هات فواد حوسێن وەزیری دارایی بولایان برد و کردیانەوە بە وەزیری خارجیە پارتی تێگەیشتووە کە پۆستی وەزارەت پۆستێکی بێمەعنایە ئێستا لە عێراقدا چونکە زوو ئەگۆڕدرێ بۆیە ئەیویست ئەم پۆستە یعنی عەرزیان بۆ یەشێتی کردووە کە زۆربەی پۆستە با بڵین وزاریەکانیان بدەنێ بەڵام ئەم پۆستی سەرۆکی کۆمار بدەن بە پارتی پارتی یعنی هەتا قسە لەسەرەوە بوو کە بافڵ تەڵەبانی وعدی پێدان و تودی بە ئەم خولە لای ئێمە بێ بۆ خولی داهاتوو خوا گەورەیە یان ئەتوانم تەنازمتان بۆ بکەم ئەوانە قەزم ئەوەیە کە تەمەن بالمناسبە ئەوەی کە ئێستا دەگوزەرێ من لە تویتەریش نووسیومە سەرکەوتنیشی نسبی تایە بۆ بارزانی کە نەی هێش بەرهەم ساڵح بێ بەڵام شکستێکی گەورەشی تایە کە نەیتوانی پۆستەکە بەرێ سەرکەوتنێکی نسبیشی تایە بۆ بافڵ تەڵەبانی کە لەناو عایلەکەی خۆی و توزانم مێردی پووری ماوەتەوە لەناو پۆستەکە یا و لەناو عایلەکەی خۆیانایە بەڵام شکستیشی هێنارەوەی بە پێچەوانەی ئەو وعدە زۆر و دوور و درێژەی کە تا ئەمڕۆش ئەیدا بەوەی کە بەرهەم ساڵح حکاتەوە بەسەر و کۆمار بەڵام بەڕاستی ئەگەر ئەوانە هەردووشیان هەم دۆڕانێک و هەم سەرکەوتنێکی نسبیان هەبێ دۆڕاوی سەرەکی لە یاریەکەیە بەرهەم ساڵح بوو کە بەرهەم ساڵح لە معادلەیەک تێنەگەیشت لەوە تێنەگەیشت کە کاندیدکردنی لەتیف ڕەشید هەر لە سەرەتاوە بە ئاگاداری و بە موافقەی با بڵێن دەباشان خۆی بووە چونکە ئەوانی کە لە جۆری عیلاقی ئەوانتی ئەگە نەزانن کە سەحبکردنەوەی لەتیف ڕەشید هەر لە سەرەتاوە زۆر زۆر ئاسان بوو بۆ بافڵ تەڵەبانی بەڵام کە نایکە ئەبوو بەرهەم ساڵح لەوە تێبگایەک دوو لانی کەم لە دوای بەیانەکەی مالیکیەوە
لدوای بیانکی مالکیه و کپیشوازی لو مبادره کرد که پارتی مرشح کی خوی سحب که ابو برهم صراحت یه بگه که معادله کت شو تدره و ابو اوکعت سحب که و من بخوام پیمای دو رابی سرچی او استعلانی کم که کردن و کنی بفول طالبانی بینی که زور بر روحی شریازی و ریگتو پیروز بایی لحزب کی دکاو هلا پیام کشی که الله پشتیبانی شدیب کن بس نه قبل دنگ بن به فلان کندی و تو به تایبتی که دو کندی شده اوج زوري بقول لوي كا واضح بو كا ما بس ينبو بر يعني الراس وخوف شلون يبرهم صالحك أنا من أول روني بكم وبس يكشنا شو كشر شيء نفسي جورا لقى خالتي كروسان بقشتي وبدخل شو لبيني قوسك عيلم قاعدين شتي شكري مش بس يشي بهوي أوي كا بارتي لروي ميديا يو استاذ زوج زوج زعوه ويشتي لقى لوي ميديا كاري باشي هي بلام لبروي سكرداتي أو حزبه قيادية كانيا رؤيان يبو إدارة ثانية إعلام إعلامي تقريبا بزربوه وایله هاتو یشتی پارتی اتوانه هموش کسی چی خوی هموش کسی چی خوی بسیار کود تن در خواردی خالتش کردوسانو هند جاریش یعنی نارکانی بده یعنی اما یکم جاریش نیه یعنی سام سلام بون من ریفرندوم بنمونه بین رو ریفرندوما شکستی چی جوریان توش بو هاتن اما سری 16 اکتبر یعنی نبوی پیدا پوش نو اماش قضیه چی اعلامی بو آوانیل اعلام آوانی اعلام آوی کرد شتیتر آوی نکرد یعنی تو یه نبرتای خودشون اصلا فضای گشتی بگ یعنی بعام به کردستانه فضای گشتی به دست میدهای نوکی پارتی وه به عرضی خویان شکستگانی نکن بسیار کوتن و طبعا اگر یه میدهایی کاری داری برام بره به پی بلا بلا بابا تو ل لدوای هم جردن و شری شینی سوزانم شینی فرهاد کردو بو او پوسته ساکا به دست نه نو یعنی چی خوب بسیار کوتو زنی ولی من نبرم اما به اعلامه که به اعلامی و انشتار دیگه زور بزره استال است زیاد لاستیک پیوندیان تیکچو هم لاستی امنی هم لاستی سیاسی عادتا صراع کانیان لسر پوست و پاره شتیکه لسر پی لسر هیمن شتی چیتره یعنی اعسا امرو سروچی کومار ور جیراوا بو بو یشتی اسا پارتی بیر لوکاتا امرو که محمد شیع سودانی کاندید کراوا کام وزارت چور سیادی حلگری ولو سی چور وزارتی که بر کورد که کام یم بشی یشتی بیانی ده بو نمونه یعنی صراع کبتو بصراعی پوست پایه او لپیوز ببغاه کدین و ایره لاستی امنیه من البلانی هن هیا کلمینی قوسی کش نه هندی کجار من البلانی که من البلانی شخصی نه رمان که علم شخصی معنی و نی پیوندی به کمال جو نبی معنی و نی پیوندی چک که خودم من البلانی شخصیه که کاتک ابینی آرامی لشارک دانامینه کس لجیانی خوی دنیانیه کس لسلامتی روحی خوی دنیانیه کس لسعرکی دنیانیه معنی چی دوره دوست که بله ما کوتهم تو که راضی بودی به هیچ تکش بی ابی قبولش دیم و کسی وکو بزمار ببینی بلاخوا یعنی بوی من بخوام پیم وای لپیوز به عراق ده اکونه گفتگو با چونیتی ده بشکردنی که که لکردوسان رنگا تارادیک صراع کانیان تون بکریتو بلام ابی خلطی کردوسان هموی او بزانی صراعی نیوان ام دو حزبه لسر چاقی گشتینیم لسر برزوندی جیفان و پوست و پلی خوایانو هیچی بوی لسر او گیش نر رکوتن باقیت اشتی تریان بلاو مهمیه بوی منا بکری سرچی لسیاستی عراق ده لان هز کردی کانا ولدوی 2004 2005 شتیو پارتی بود. شتیو پارتی بکری هر سرچی بود که بریارداری سرچی بود چون که گورترین کتله آنها بود زورترین کتله آنها بود رولیان رولشی بابلین یک لکره او بود. در 2004 2005 او که کرد یا خود هرمی کردستان ضعیف بود لبر یعنی لطفات چوی معدل عراقی ده او آن لیبر پرسیارن بود. چون که همیشه لعراق ده چاوی لپوست و پایو پاره بود. چاوی لو نبود بود من هرمی کردستان و که مؤسسات برنده جیانی خلقه کی باش کن. او ده حتی که لسری 200 مليار دولار و هاتو تام هریم بیخنه و خدمتی خلق و کوت ماکینی اعلامی جوری آمپی دانوا ماکینی جوری امنی آمپی دانوا که آو تاسد در کوت که لاتیرو کردنی اکتیبا کاری دینن با آب کاری نیا خوب آب کاری نه نیا و که کاتی که داعش هرشی که دسر ملاقات خالتشی کردند چند بچه کرده چند کس شهید بود چند کس بریندار بود بوشی لبرای آن هزینشی تکمه استوان درست نکرده بود دبین یک تیری چند بدی قط هینا من ملانی امنیه کن بله من بزن جاری و چون داعش او گروه تروریستی چون غافل جیری آن کار و کره هجاره به قربانی خب اون معادلی خالتشی کردند بیزنه یعنی چون لشکر داعش هیچ پیوندی با آن نبود به دلیلی اوی او هم ابن مال جورانی اما تحقیق کسی شیله نبود لی شهید نبود کره کردی هجار تا شهید بود و هاوپیمانان هاوکاریان کردون و کمالگینی و دولتی تحالفی دولی ارادهی چی ها بود که ابدا عشتی بوش کنده نک با ازایتی اوان و ایما بعضی کشی منظور ده وکو روحی نتوی با وابلن یعنی استاشی لگل دابه که یعنی لبینی خوصی که آلم پارتی ترسیویه ایران فیلمیشی تر دروس نکه لسر اوی که چون هاتون بچن پینه که هاتون نهانیش رو بونمونه هولیر بکره ایمن خوب شرمکم یعنی که بینم بونمونه
بمشي وازا بمشي وازا يعني إهانية واكريك غير إيمان أبوينايا سيكا تركيا الله إيمان أبوينايا أكوت إيران الله إيمان أبوينايا أكوت عراق الله إيمان أبوينايا أكوت هم يوهم يوهان الله أمريكا كان لهم برسالة يارمتي إيمان أبوها تحالو في دوري هندق لخواني اعترافك أن الله هاو بيمانا إيمان بارس قصدما هو يكا ململانی آوان ململانی که رسرت شن آستیک ولیم هیچ ململانی که پیوندی با خاطر کردستان آنیه پیوندی با اوه چون پیگی به نمالی خوان به هزکن پیوندی با اوه چون پیگی درای خوان به هزکن و پیوندی با اوه چون زمانی منو خوان لکوسیه کن و هیچیتر کاد لطیف چند سال لگل منجل جام زیادتر لگل کاکل تیف جام کاکل تیف باشه که ل یکیتی نیستیمانی کردستان هر باشه که بوله یکیتی نیستیمانی کردستان هر باشه که شبرت ل یکیتی نیستیمانی کردستان او بیک هوا بیک هوا ربازی مام جلال آپارزی او زور سیر لایمن زور ای طبعا کاندیدیا کتی ای طبعا کاندیدیا کتی هیچ پارتی کاندیدا کی کاکوشیار بو کشکاندمان پارتی کاندیدا کی ربر بو کشکاندمان زور سپاس کابل دیگر دیار و حافظ کشان وچکو انزانی اوانیش لیره اشکان